لا لبنان گورزێکی دیکەی وەشان با بردوانی سوپای اسرائیل بۆ سەر باشووری لبنان سەرکردەیەکی حزب الله لوبنانی و سێ چەکداری دیکە لەو ڕێکخراوە کوژران میدیای لوبنانی زانیاری زیاتر لەو بارەوە ئاشکراکە با جۆرەی میدیاکانی لوبنان حزب الله لوبنانی لە بەیانامەیەکە ڕاگەیاندووە لا بردوانێکی ئیسرائیلدا بۆ سەر ماڵێک لە شاری ناقورە لە باشووری لوبنان چوار چەکداریان کوژراوە کە یەکێکیان بەرپرسی حیزبە لە ناقورە بە ناوی حوسێن یەزبەک هەر لەو بەیانامەدا ناوی کوژراوەکانی دیکەش بڵاوکراوەتەوە کاریەکە لە ئیبراهیم عفیف هادی علی رزا و حسین علی محمد غزالە کە ئەو سێ چەکدارش لە هێرشەکەدا کوژراوە شەڕی نێوان ئیسرائیل و حزب الله لە دوای سەرهەڵدانی شەڕی نێوان ئیسرائیل و حەماس دەستی پێکردووە کە لەسەر سنووری لوبنان چەندین جار بردوومانی یەکتریان کردووە دوای بامانجگرتنی ساڵە ئاروری جێگری سەرۆکی مەکتەبی سیاسی بزوتنەوەی حەماس لە لایەن ئیسرائیلەوە لە لوبنان بەرپرسێکی ئیسرائیل بە ئاژانسی رۆیتەرزی وت بۆ ئەگەری هەڵگیرسانی شەڕ لە بارەی باکوور لەگەڵ حزب الله لوبنانی ئامادە بزوتنەوەی حەماس ڕاگەیاندووە لە تەقینەوەکەی ڕۆژی سێشەمە واتە دووی ئەم مانگە لە باشووری بەیرووت ساڵح ئاروری جێگری سەرۆکی مەکتەبی سیاسی بزوتنەوەی حەماس بە ئامانجگیراوە حزب الله لوبنانی ئاماژەی بەوە کردووە کوشتنی ئاروری جێگری سەرۆکی مەکتەبی سیاسی بزوتنەوەی حەماس لەلایەن ئیسرائیلەوە لا لوبنان پێوەڵام و سزا تێناپەڕێ چونکە جگەل لە ساڵح ئاروری دوو سەرکردەی دیکەی قەسامیش لە بەیرووت لە ڕێگەی ئەم هێرشەوە کوژراون